گیرفانم وا خورمای تیا نەبوو، دوو قوڵم بۆ نەکڕا. بارێ قورە بەس. ئیسە خەڵک شەکرەیەتی زۆر ئەوە ناکا. کە دێمەوە ڕە سەلام عەلەیکم چۆنی گوڵەکەم دڵەکەم چۆنی چاوەکەم. بۆیە ماڵ بکەنە بەهەشت. بۆیە پێکەوە لەگەڵ ژن و مێردێکا کە بن بە هاوسەر هەردووتان پێکەوە زبانی مامەڵەتان زبانی گوڵ بێ بە قوربان و بە سایەقە دڵەکەم و گوڵەکەم چاوەکەم و گیانەکەم لەوە تەجاوەز نەکا. جا من زۆر جار کە ئەم قسانە باس دەکەم هێندێ مامۆستاشمان هەیە ئەڵێ پێکەن ئەڵێ مامۆستا شتی وا ئەبێ ئەڵێم بۆچی نابێ؟ ئاخر بۆ خوێنێ کەس پێی عەیبە ئەگەر بە خێزانی بڵێ بە قوربانت بم گوڵەکەم چۆنی دڵەکەم چۆنی ئەگەر ماستاوی بۆ بکا پێی عەیبە. مامۆستا ئەن جارێ دوو جار چەند جار بیڵێت یانی. وەڵا من ئەڵێم هەموو ڕۆژێ دەیان جار هەموو ڕۆژێ دەیان جار بیڵێ بەڕاستی چونکە بۆ مەوەدەکە ئەبێ دروست کا پێغەمبەر گیان ئەفەرموێ ئەگەر چوویت بۆ دەرەوە لە دەرەوەی ماڵ هاتیتەوانێ نەگەڕێ گەر هەدیەکە بۆ خێزانە پێ نەبێ ئەو کاتە لەو کاتە دەنکە خورمایەکیش بێ یانی ئەگەر هەر هەدیەکە با پێ بێ ئەگەر هەدیەکە پێ نییە خۆ کەلیمەکی تەیبە پێ گیرفانم وا خورمای تیا نەبوو دوو قوڵم بۆ نەکڕا بارێ قورە بەس ئیسە خەڵک شەکرەیەتی زۆر ئەوە ناکا. کە دێمەوە ڕە سەلام عەلەیکم چۆنی گوڵەکەم دڵەکەم چۆنی چاوەکەم چێشتەکەی هێنا داینا ئەڵێم یاخوا دەستت خۆش بێ یاخوا بەخوا عەزێتت کێشاوە ماندوو بووی ئەمانە مەوەدە دروست ئەکەن. ئەمە ئاودانی ئەو مەوەدەی بێ ڕۆژانە خەریکی ئاودانی بن هەردووکیان بۆی مەوەدەکە گەشە بکا ئەو عاشق بوونە بێتە عەشقێکی ڕاستەقینە ئەگەر تۆ ئاوی نەدەی ئەو تۆوە گەشە ناکا چونکە قورئان ناوی ناوە مەوەدە جا ئەمە ئەمە نمونەکان الحمدللە دوو سێ کچمان هەیە پارێز زەواجیان کرد بەخوا یەکیان تەنها لەسەر زیو وتی تەنها دوو مسقاڵ زیو ئەویش ئەڵقەکەم.